دەستەکان خۆش بێ مامۆستاگیان زۆر بەخێر هاتی بێگومان تەوەرێکی تریم ڕۆی پرۆگرامی ڕۆژێکی نوێ باس لە موزیکەکەین و بە تایبەتیش موزیکی سەرشەقام ڕۆن ئێمە میشە لە شوێنە داخراوەکانە گوێمان لە موزیکە یاخود لە نێو ستۆدیۆکانە بەڵامێکێکی تر لەو کللتورە جوانانەی کە بە تایبەت لە هەندێک لە وڵاتانی دیاری دنیا هەیە ئەویش ژەنینی موزیکال لە سەرشەقامەکان و بە خۆشحاڵیەوە لە ئێستاە لە هەرێمی کوردستان و بە تایبەتیش لە شاری سلێمانی کۆمەڵێک موزیسیان هەن کە ئەتوانن شەقامەکان جوانتر بکەن بە ژەنینی چەندین موزیک و پارچە موزیکی جوان ئەمڕۆ زۆر بەڕێز مامۆستا سەلیمی کەمان میوانی پرۆگرامی ڕۆژێکی نوێ و گفتوگۆکەین دەربارەی موزیک و بە تایبەتیش موزیکی سەرشەقام مامۆستاگیان دانی باش بەخێر هاتی زۆر سپاس بۆ تۆ چەند ساڵە لەسەر شەقام موزیکە ژێنیت؟ تقریبا 2009 بوو 2008 ئەو ناوە بوو سەرەتا بۆ 7 ساڵە بەڵێ سەرەتا لە هەولێرەوە دەسم پێ کرد نازەمۆڵە بۆ ئەو کاتە لە هەولێر لەوێ بۆی تر ساحێبەکەشی حاجی شاب جێگای ڕێز و سوپاسە لێرەوە بووی زۆر ئەوەی کردینانی زۆر ئاسانکاری بۆ کردم و زۆریشی پێخۆش بوو ئیتر ئەو ڕێچکەمان لێوەشکان ئیتر دوای ئەوە هاتمە سلێمانی لە زارا بەردەم زارە و کاتە بەگشتی شوێنە گشتەکان بەڵێ شوێنە گشتێک باشە مثلا لە ناو ماجدی مۆڵی هەولێرە ئەوم کردووە مثلا لە سلێمانی لە زۆر شوێنەکانی ناو بازارە پارکی ئازادیە باخە گشتیەکان بەڵێ گشتی هەموویم کردووە دوای ئەوە لە دهۆک هەم کردومە با بڵێن لە زاخۆم کردومە لە کەرکووک کردومە ینی شارەکان هەموویم کردووە جگە لە شارەکانی خۆمان لە تاران کردومە لە یێریڤان کردومە لە ئەستەمبۆڵ کردومە مثلەن لە ساڵزبۆرە کردومە لە مونشن کردومە لە ئەسینا کردومە ئەتر ئاوا لە نەرویج بووم لە ئۆسلۆ کردومە لە ستەڤانگەر کردومە زۆری تر هەمە بەڵام تر هەرهێنی و کللتوری خۆی بە دەردی خۆمان باش مەسەلەن فۆڵکی ئەویست مەسەلەن کلاسیکی ئەویست ئەمانە باشە جیاوازی بۆ نمونە ئەگەر ژەنینێ بکەیت لە شاری سلێمانی یان شاری هەولێر لەگەڵ وڵاتێکی دەرەوەیە شارێکی دەرەوەیە چ جیاوازێکی هەیە؟ مثلەن من طبعا لە ئەوروپا لە سەر شەقام ئەبێ مەسەلەنیان فۆڵک لێبەی فۆڵکی خۆیان یاخۆ دەبێ کلاسیک عەزف بکەی مثلەن لە وڵاتی خۆمانە شتە کوردەکان مثلن سلێمانیە ماملێ و حەسەن زیرەکە و با بڵێن لە زاخۆ و دهۆکە ئەیاز یوسوفە و تەحسین تەهایە و مثلەن لە هەولێرە با بڵێن قادر زیرەکە و ئیتر هەرین و بۆ منە سلێمانی سلێمانی بە زۆری ئەوانەی حەسەن زیرەک و ماملێ و ئەوانەی با بڵێن شەماڵ سایب و پێمە خۆشە جۆمان لە پارچەیەک میوزیک بێت بەدڵی خۆت شارەکە بژێرە بەڵێ بە سلێمانیە کردوێتم
خۆش بێت سپاس بۆ تۆ. وڵات و شارێکی زۆر گەڕاویت و بێگومان لە وڵاتانی ئەوروپا ئەم بابەتانە کللتورن خەڵکانێکی زۆر هەن لە نێو شەقامەکانە ئەوەستنرەوەن تەنانەت ئەو بابەتانە هەمووی ڕیکۆرد دەکەن بە مۆبایلەکانیان و حەزیان پێێتی ئێستا بەتایبەت لە شاری سلێمانی لە بەرەوەی لێرە تۆ کاری ژەنینەکەیت چۆنە بەدەمەوە هاتنی خەڵک ئەمە بۆتە کللتور خەڵک حەزیان پێێتی خەڵک حەزیان پێێتی زۆریش حەزیان پێێتی مەسەڵەن من خۆم بخۆم لەسەر شقامە من ئەزانم من ینی ئەم مۆسیقایە ئەم موزیکی سەر شقامە تەقیمی خەڵکم بۆکە خەڵکی سلێمانی بەڕاستی ینی هاندەرە پاڵپشتە ئێسا بۆ نمونە من شەوان لە سەهۆڵەکەم ئەچوومە سەهۆڵەکە چەند شەوێک مەسەڵەن لە شوێنێکە عەزممە کرد ئوتێلە چلێ ئوتێل مێهراکۆ زانیان شوێنەکەم باش نییە گونجاو نییە هەر کاکەواڵ لێرە زۆر زۆر سپاسێکم منی بردە بەردەم شوێنەکە بەردەم ئوتێل مێهراکۆ ئیدارەی ئوتێلەکە کاکچالاک من هەمیشە دایم نونیانم و سپاسیانەکەم زۆر هاندەر و زۆر پاڵپشت من کاک عومەر ساحیبی شوێنەکە وەسا عومەرەوان بەڕاستی خەڵکی سلێمانی زۆربەی زۆری خەڵکی سلێمانی ینی لە جاتی پارە گوڵم بۆ دائەنێن مەسەڵەن هاندەر من شتێک هەیە بیرە نەچێتەوە لە کاتی ژەنینە کەسێک شتێکی بۆ هێنابێتی یا کەسێک هەستێکی هەبوو بێ بەرامبەر ئەو موزیکەی تۆ ژەنیتە بیرت نەچێتەوە زۆر ینی چۆنەڵی بەڕۆحێتێکی خۆم عەزەفمە کرد چوبوومە قوڵایی و عمقی مۆسیقاکەوە حەزم ناکرد کەس پێم ببڕێ برادێک هات لەولاوە گوڵێکی پێ بوو ئێکە گوڵێکت پێشکەش کرد ئەبێ ڕایگریت و گوڵەکەی لێوەرگری یعنی کەوت بوومە حاڵەتێکی ئەوە ینی ئەوم لەبیر ناچێتەوە مۆسیقاکەم بڕی و گوڵەکەم لێوەرگرت و دەستخۆشیم لێ دەستۆمە لە کاتی ژەنینە چەندەها جار هەبووە چیرۆکی لەو جۆرە کە ئەو کەسانی لە دەورت بوونە سەر شەقام گریاون من ئەو کاتێ لە زەمۆڵ عەزفمە کرد بەڵێ ئافرەتێک من عەزفمە کرد ئافرەتێک لەو لامەوە فرمێسێک بە چاوی هاتە خوار و ئەگریا ئیتر نازانم چی یادەوەریەک چی یادگاریەک بەڵام ئیتر زۆر جار لە سەهۆڵەکە لە بازار ینی قەرباڵغیم لەسەر دروستەکان ئەڵقا بەستن مەسەلەن گوێم بۆ ئەگرن کەسێک داوای پارچە موزیکێکی تایبەت بکات مامۆستا گۆرانیەکەش بڵێتەوە لەگەڵیا زۆر کەس هاتوو داوای پارچە مۆسیقای کردو لێ ماوە و گۆرانیش و تۆ لەگەڵیا و سناپی کردو من ئەو دەیان جارە و با لە زاری تۆ بزانین ئەمە ئەم شێوازە یاخود بڵم بە کەلتورکردنی موزیکە چی ئەگەێنێت بە شارەکان چگە لەو جوانی و لەو ئاوازە جوانی کە بە شەقامەکان نابێت چ شتێکی تر ئەبەخشێت با بۆ نمونە کەسێک ئەگەر کورد نەبێت و بێتە کوردستان ئەمە چی بەوە بەخشێت ناسنامەی ئێمە کللتوری ئێمەیە ناسنامەی ئێمە وڵاتی ئێمە با بڵێن مۆسیقای ئێمەیە زۆر جار بیانەکان هاتوون لە دوورەوە چاوێنێ کردەوە هاتوون تەنزیک و تەسویریان کردو و ئەوم زۆر پێخۆش بووە کە ئەوە ئەگەێنێکە ئەوان گوێ لە کولتوری ئێماگرن کە من مۆسیقاکی کوردی ئاسفەکەم ڕائەوەستەی ئەڵێ مەسەلەن ئەم وڵاتش ئەوە با بڵێن کللتوری خۆی هەیە شتی خۆی هەیە ئەمە ینی شتی زۆر جوان و نایاب ئەگەێنێ بۆ ئێمەی کورد کە کللتوری خۆمان مۆسیقای خۆمان لێبین لەسەر شەقام باشە مامۆستا میوزیکی سەر شەقام میوزیکێک بێ فلتەر میوزیکێک بێ ستۆدیۆ میوزیکێک ڕاستە و خۆیە بەڵێ باشە تاموچێژی میوزیکی سەر شەقاممان بۆ باس پێ بەڕێزێت بێگومان ئەوە خۆشترە کە هیچ شتێکت بەسەرەوە نەبێ مەسەلەن لە قاڵبێک نەدرابی ئیلا ئەبێ ئەمە لێ بێ ئەمە لێ بێ هەر لە خۆم و مەسەلەن کە ئیتر هێنەکەم و عەسفەکەم بە حوڕێتی خۆم بە ڕۆحێتی خۆم تێدەگەی هەمیشە و دایمیش کە عەسفەکەم کەمانەکەم
جواب مایاتەوە بە پێی دڵی من ئەکا مثلا شتی حاضر کراوە لە خۆمە مثلا ئیجازە بێ زۆر سپاس دەکەین زۆر خۆشحاڵ بووین شتێکت هەبێت لە کۆتاییە بتەوێت ئاماژی پێ بێت والله من لەسەر شەقام مۆسیقالەیەم شەقام ئامانەتە بۆ من ئەبێ شتی جوان بگەێنمە خەڵک ئەبێ شتی جوان بچبێنم بەجێی ئەو خەڵکەیە لێرەوە داواکارم پێشنیارم دیار ناشرینترین دیاردە لە ناو شارەکەمانە لە پایتەختی ڕۆشنبیریە ئەو هەموو دەنجی ماتۆڕا بەڕاستی هەمومانی بێزار کردووە داواکارم دەنگ ناڵم لا برێن دەنگەکان کەتم کرێن دەنگەکان میوت کرێن ئەوە هێنی ئێمەیە با بڵێن بۆی دەنگی موزیکەکە زاڵ بێت بەسەر ئەو دەنگ و ژاوە بێگومان باوەڕ بکرد لە ئەو کاتی کە ئەدەن بە تەنیشما ئەڕۆن خۆم دەنگم جۆم لە مۆسیقای خۆم خۆم کە ئێتر نزیکترین کەسم لە مۆسیقای بۆ هیوایم پەیامەکە بگات مامۆستاگیان زۆر خۆشحاڵ بووین ئەم بەیانێ لەگەڵمانە بوویت 150 گوڵ بگرێ هەموو کات سپاس بۆ تۆ بێگومان بە پاچە موزیکێکی تۆ کۆتایی بە پرۆگرامی ئەم بەیانی ڕۆژێکی نوێ هێنین و بە ئەمەش دیاری ئێمە بێت بۆ گوێگران و بۆ بینەرانی پرۆگرامی ڕۆژێکی نوێ ڕەوەندگیان سپاس بۆ تۆ سپاس کە ئەم بەیانی پێکەوە ئینشاڵڵا توانی بێتمان پرۆگرامێکی باش و چەندین زانیاریمان بەخشی بێت بە بینەرەکانمان هەرچەنە تۆ کەمێک ناساخ بووی ناساخەکەشەتی دۆڕاندنی یاری ڕیاڵەوە بوو مامۆستام ڕۆڕەوەن کەمێک ناساخ بوو بەڵام بۆ هیوایم کە پاچە موزیکەکە ئارامی بە تۆش و بە بینەرانیش بەخشێت کاتێکی خۆش بۆ مولاتتان و ڕۆژێکی خۆشتان هەبێت هەمیشە شاد و بەختەوەر فەرمووە مامۆستاگیان